با لە جەنابتەوە دەست پێ بکەین کەلسوم خان فەرموو. سپاس سپاس بۆم دەرفەتە سپاس بۆ بەرنامەکە و کاک دکتۆر کێشەکەی من ئەنی باسی خیانەتە لەوە چێ زۆر کەس تووشێ و حاڵەتە بوو بێت ئەم مێردەی من یعنی ئەمە ئیشی یەکەم جاری نییە خیانەتم لێکە چەند جاری تر خیانەتی لێ کردوم و من لێ خۆش بووم چونکە وەعدیا بوو یعنی دووبارەی نەکاتەوانێ بەس هەر یعنی چۆتەوانێ سەر ئەو حاڵەتە یعنی من ئێستا سوورم لەسەر قسەکەم دوو ڕێگە یان ئەوە تا بێ من تەلاق بایانە بێ ماڵەکە جێ بێڵێت و مەسرەفی مناڵەکان کە چکو من یعنی هیچ سیقەم بەو نەماوە چەند جار وەعدی بە من ناوە و یعنی تر جێبەجێی نەکردووە لێشی خۆش نابم چونکم چەند کەڕەت لێی خۆش بوومە ئەو هەر چۆتەوە سەر ئەو ڕێچکە یعنی وازی لێ نەهێناوە. یعنی شایەنی لێخۆشبوون نییە. شایەنی لێخۆشبوون نییە ئەو. فەرموو کاک قادر. کاک دکتۆر من ئەڵێم هەڵە بووم و دان بۆیانم کە هەڵەم و ناژڵێم هەڵە نەبووم بەڵام هەمووان ئەزانن ئەوەی کە هەڵە ئەکات مرۆڤە تەنیا خوای گەورە هەڵە ناکا من هەڵەیەکم کردووە و پەشیمانم لێی و چەند جاریش خۆی ئاگادارە قورعانم بۆ خواردووە وتومە سوێن بەو قورعانە جارێکی کە دووبارەی ناکەمەوە ئێستەش جارێکی کە سوێنی بۆ ئەخۆمەوە دووبارەی ناکەمەوە تەنیا لەبەرەوەی لەم بەڵایە ڕزگارم بێ. مەبەستی خراپت نەبووە لە نامەکانا. دڵنیابە کاک دکتۆر خۆ من تۆڵەی هیچ پێشتر مەبەستم نەبووە. خۆ من پێشتر بۆ جەنابیشتم باس کرد بەڵێ. ئەوە سێیەم جارە کە. دەزانم تۆ کە نامەکانت ناردووە من نامەکانم لا هەیە ئەڵێی وەڵایی ئەو نامانە هیچ مەبەستێکی خراپم نەبوو ئەڵێ مەبەستی خراپم نەبوو کاک خاتە. دکتۆر من خۆم نامەکانم بۆ ناردوو یەعنی مەبەستی خراپی چی نەبوو یەعنی هەموو پیاوێک ئەتوانێ لەگەڵ ژنی خەڵکا ئەو قسانە بکا وەڵا ئەو نامانە هی ئەوە نییە بۆ. یان لەگەڵ خێزانی خۆی یان ژنی بێگانە من بە ڕاستە. تەنها لۆمەی ئەم ناکەم یەعنی ئەو ئافرەتانەش کە هاوسەریان هەیە ئێشتا لە ژێرۆ چن خیانەت لە مێردەکانیان ئەکەن یەعنی من چەند جار یەعنی ئاگادارم کردۆتەوە لێشی خۆش بووم بەس یەعنی ئەم شتێکی وای نەیاوە بە من من قەناعەتی پێ بکەم یا با باسێکە بۆ بگێڕمەوە لۆ چێ یعنی شتەکە ئێستا بڵێن بەسەری هەن هاتووە یعنی هەنێک کەس باوەڕ نەکا من بەسەر خۆم هاتووە ئەم دواجار پەیوەندی دانابوو لەگەڵ ڕەفیقەکەی خۆمە یعنی من لە دوو لاوە برینار بووم ئەم هەم هاوسەرەکەم یعنی خیانەتی لێکردوم هەم ڕەفیقەکەشم کە وەک خوشکم مابوو یعنی چەند جار هاوکاریم کردو یارمەتیم ماوە یعنی من خەریکە شێتە بم تۆ ڕەفیقی خۆ بێت یعنی حەز حەز لە کەسێ بکە کە وەک خوشکی خێزانەکەی وابووە. کەسێ نەدۆزیەوە ڕەفیقەکەی خۆی نەبێ بەقوربان. کاک دکتۆر گیان من ئێستەش پێیەڵێم هەڵە بووم با ئەو بە گەورەیی خۆی بەس ئەم جارە بمبورێ بەس ئەم جارە بمبورێ بەڵێنی پێیەم ئەمە دووبارە نابێتەوە تەنیا لەبەر خاتری چی لەبەر خاتی ئەو مناڵانە با بە هەڵەش لە من تێنەگەن ئەوانیش بە نەوعێکی تر نەزان و بە هەڵە لە من تێنەگەن. کاک دکتۆر گیان هەڵەی چیە یانی ئەو خۆشی باش ئەزانێت چەند جار ئەم خیانەتەی کردووە یان یعنی چەنها بەڵگە هەیە ئەگەر باوک بوای ئەم بۆ مناڵەکانی باش بوای وا خیانەتی لە ئێمە ناکرد باش ئەگەر من بوومایە خیانەتم لێ بکردایە یعنی ئەو چیە کرد ئەو قبوڵێ کرد کاک دکتۆر ژیان. ڕاستەکە خۆ بخەرە شوێنی ئەو ئەو. ئەخ کاک دکتۆر ژیان ژن جیایە و پیاو جیایە تۆ ئەبێ خۆ حسابی ئەوە بکەی. یانی لە چیا جیاوازن یانی بۆچی جیاوازن ئەڵێ ژن و پیاو جیاوازە لە یانی چیا پیاو جیاوازە؟ خیانەت بکا ئیعتیادیە؟ یەعنی لە چیا جیاوازە یەعنی چی ژن بیکا و چی پیاو بیکا ئەو هەر خیانەتە بۆ یەعنی ئافرەت یەعنی ژن بەشەر نیە یەعنی هەست و سۆز و کەرامەتی نیە ئەخر ئەم ئەم قسانە ئەکات. ئەخر ئەو بەردەوام وا بە غەڵەت لێم تێگا من مەبەستم ئەوە نییە یانی مەبەستم ئەوەی ئەڵێم ژن و پیاو جیاوازیەکەیان لەوایە من نەنکم بە ڕەحمەت بێ زۆر جار قسەیەکی بۆ باسە کردم ئەیوت ئەگەر کوڕەکانمان شەوێک تا بەیانی لەبەر درگا بخەون هیچ کێشەیەکی نییە بەڵام ئەگەر یەکێک لە کچەکانمان لەبەر درگا بمێنێتەوە ئەمە بەڵایەکی گەورەیە بەسەرمان یانی مەبەستم ئا لەوەیە کە ئەڵێم جیایە لەو بابەتە یانی خۆ مەبەستم ئەوە نییە کە بڵێم ئەمە جیاوازی ئەمە لە ڕەگەزا و نا ئەمە ئەو ژنە و ئەبێ شتێکی تر بێ من پیاوم ئەبێ شت نا مەبەستم لەوە نییە یانی ئەڵێم ئەب جیاوازیەکەمان لەوەیە. یەعنی ئەم باسی چی کۆمەڵگێکە کاک دکتۆر گیان یەعنی خوای گەورە جیاوازی ناکات لە زینای ژن و پیاوە یەعنی هەردووکیان وەکو یەک تاوانبارن ئاخر ئەم ئەمە بیرکردنەوەیەکەیەتی ئێمە بۆیە حاڵمان گەشتووە بەم ڕۆژە. فعلا کەسێک ژن بێ پیاو بێ خیانەت بکا. یاسای خوا عەدالەتی کاک. تیا وەکو یەک سەیریان ئەکەن. کاک دکتۆر بۆ خاتری خوا خۆ من زینام نەکردوە بۆ خاتری اللە. نا نا زینام نەکردوە زینا شەرت و شروتی هەیە. نا نا کاک. دکتۆر خۆ. نا بەس ئەو مەبەستی ئەوەیە خیانەتە خیانەتە ژن نا بیکەوێ نا پیاو کاک دکتۆر بیکا. خۆ من ئەزانی چی ئەمە چیە من تەنیا نامەم گۆڕیوەتەوە لەگەڵیا یانی دە خۆ باشە بە. ئەویش ئەگەر تەنیا نامەی بگۆڕیایەوە. کاک دکتۆر خۆ من ناڵێم نا. مۆبایلەکە ببینیایە لەگەڵ پیاوێکە عیلاقەی هەیە. کاک دکتۆر من ناڵێم غەڵەت نەبووم ئەڵێم غەڵەتم غەڵەتم تا سەر ئێسقان سەت جار غەڵەتم هەزار جار غەڵەتم بەڵام با ئەو نەیگەیەنێتە ئەو ڕادەی بڵێم من زینام کردوە خۆ من زینام نەکردوە خۆ من تاوانێکی نە گەورەم نەکردوە ئەعنی ئەو ئەتوانێ لە من خۆش بێ لەوەیە. بۆ لێی خۆش نابی خاتون گیان من زینام نەکردوە قورعانە بۆ خۆم کە هەر نامەم بۆ ناردووە تاوانەکەم ئەوە گەورە نییە ئەڵێ ئێمە مرۆڤین هەڵە ئەکا وە اعتراف خۆی زۆر گرنگە کە دان بە اعترافە بنێ اعتراف فەزیلەیە شتێکی زۆر باشە بەس نییە نکوڵی لێ ناکا. ڕاستە کاک دکتۆر یانی ئەم هەزار جاری تر قورئان بخوا من دڵم لێی پاک نابێتەوە هەر لەبەر چاوم ڕەش بوو هانێ کات یانی تر سیقە وایە هەڵێ کە شوشە بشکێ چا نابێتەوانێ یانی متمانە و سیقەش وایە یانی کە کەسێک لە دەستی دا تەواو ئیتر تۆ دڵێ ناچێتەوە سەر ئەو کەسە. کاک دکتۆر ژیان ئێستە کاکە تۆ حەکەم بە لەبەر خوا من چی بکەم ئەم لێم ڕازی بێ چی بکەم ئەو متمانەیەم پێ کا هەر چیەکی بێ من ڕازیم. وەڵا بێ بە کردەوە بە عەمەل بیسەلمێنی قوربان گیان خۆ بە قسە نابێ بە کاک دکتۆر بەڵێن تێمێ سوێن بەخوا بۆیت بۆیت چی ئەوێ ئەوەی بۆ وەڵا بێ بکەم. بە کردەوە لەمەو دوا بیسەلمێنی جاری یەکەم شت ئەو ڕەقەمە بێ فڕێ بەی ئەو هی مۆبایلە ڕەقەمێکی تازە دانێی و ئەبێ بەردەوامیش کە یەیتەوە بڵێ ها خێزان من لەگەڵ ئەوەیا نیم بەڵام بۆ دڵنیای ئەگەر گومانی بڵێ ئەو مۆبایلەکەی با لەبەردەمی تۆیا بێ. نا نا کاک دکتۆر ژیان خۆ من خۆ خۆی ئەزانێ ئاگادارە ئەوە چەنێکە من ڕەقەمم گۆڕیوە نە تەلەفۆنێکم بۆ هاتووە نە تەلەفۆنێکم کردووە نە نامەیەکم ناردووە نە نامەیەکم بۆ هاتووە ئێستەش با بۆ خۆیت کێ شارەزایە بێت با بێ موبایلەکەی من ڕەبت کا بە موبایلەکەی ئەوەوە ئەگەر یەک هەڵە نامەیەک تەلەفۆنێک شتێکم بۆ هات لەبەر چاوی خەڵکا بمباتە بەر دەر بەردەمی شار لەبەردەم ئەو هەموو عالەمە بەردبارانم کەن ڕەجمم کەن چیم لێ ئەکەن لێم کەن. مەبەست ئەوەیە گەڕێیتەوە بیتەوە پیاوەکەی جاران. دڵنیابە. کاک دکتۆر یانی من گومانم لێ هەیە ئەم یانی ئەترسم وەک یانی پێشتری لێ بێتەوە چونکە من چەند جار زانیومە و ئەم وەعدی پێ داوم و بەڵام ئەم هەر گەڕاوەتەوە سەر ئیشەکەی پێشووی یعنی من لێشی خۆش بم ئەم کارێکی وا ناکە یعنی قەناعەت بە من ناکات من سوورم هەر لەسەر بڕیارەکەم لێ جیا بمەوە. زین چۆنە کاک قادر گیان خۆی سیقە و متمانە لە بەینی ژن و پیاوە کە نەما زۆر مەترسیدارە ئینسان عەفو با خزمەتێکم ئینسان هەمومان هەڵاکەین تۆ من لەگەڵتام لەو قسەیە تا کاڵێ هەموومان هەڵاکەین ئێمە بەشەرین بەڵام هەڵە نابێت دووبارە بکرێتەوە بە قوربان ئەبێ پەند و عیبرەت لە هەڵە وەرگین ئەو خۆیڵێ چەند جارێک بە باشە جارێک وعدە پێەیە بۆ کردتەوانێ بۆ پەند لێ وەرنەگرت جاری دووەم وعدە پێەیە بۆ پەند لێ وەرنەگرت جاری سێم بۆ ئێستا گەشتۆتە تەڵاق و لێک جیابوونەوە بۆیە ئاوا ئێستا گەشتویتەوە حاڵەتە.